زیاتر لە 3 مانگا بانکی ناوەندی عێراق بڕیاری بەرزکردنەوەی نرخی دۆلاری ئەمریکی بەرامبەر بە دیناری عێراقی داوا. بەشێکی زۆر لە دوکانداران و هاوڵاتیان بەهۆی بەرزکردنەوەی نرخی دۆلار زەرەرمەند بوونا، وەک خۆیان دەڵێن بەرزبوونەوەی نرخی دۆلار کاریگەری خراپی کردۆتە سەر ڕەوشی بازار، بازاری بە تەواوەتی سست کردووە. زۆر تاثیری کردیە، قەیران تاثیری کردیە، بازار تاثیری کردیە، دۆلار تاثیری کردیە، هەموو یعنی بەعامەتەن بازارەکە بەعامەتەن کز کز لەبەرەوەی لەلایەکی پارە نیە دۆلار بەرز بیتەوە، تاثیری لە شۆلەی کردیە، تاثیری لە بازار کردیە بەعامەتەن. بەشێک لە کاسبکارانی بەردەڕەشی ژامەژە بەوە دەکەن هەندێک لە بازرگانەکان بەرزکردنەوەی نرخی دۆلار بە دەرفەتیان زانیوە بۆ ئەوەی نرخی کەلوپالەکانیان بەرز بکەنەوە و لەو ڕێگایەوە قازانجی زیاتر بکەن. بەڕاستی یەکەم شت ئەوەیە کە دۆلار بەرز بۆتەوە، دووەمیش ئەوەیە کە جام خۆی گران بووە بە دۆلار گرانتر بووە. بەڕاستی یعنی ئیشەکە ئێستاکە زۆر خانوو هەبووە، بەستایتم لێکم دایتەوە ئاخری دوو پارچە مەدەش سکە یان سێ پارچە، یعنی هەر ئەوەم لۆ مایتەوە کە خواحافیسی لە کابرای بکەم و پارەی جوملە بدەم و ئەویش بنێرێ بۆ ئێران و تەوە، یعنی من هیچم لێ پێ نەبڕاوە. بەرزبوونەوەی نرخی دۆلار و لێبڕینی مووچەی فەرمانبەران لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە کاریگەری خراپی کردۆتە سەر ڕەوشی بازار و بازاری بە تەواوەتی سست کردووە. کڕین و فرۆشتن لەم بازارەیەوە بە ڕێژەی 150 دابەزاندووە. محەممەد جەلیل، کەناڵی بادینان، بەردەڕەش.